ئەزیزانی ئێمە، جوانترین سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش بێت. لەم کەش و هەوا پاییزیانە لە سەرچنارە جوانەکەی خۆمان، ئێمە ئەمڕۆ باس لە تەوەرێکی دەروونی ئەکەین کە گرنگە بۆ ژیانی هەموومان. ئێمەی مرۆڤ هەمیشە کاتێک کە بڕیارێک ئەدەین پێمان وایە خۆمان ڕاستترین کەسین، ئەو بڕیارەی کە لە مێشکی خۆمانایە و ئەو بیرکردنەوەی کە خۆمان هەمانە پێمان وایە هەر ئەبێت ئەوە جێبەجێ بکەین جیا لەوەی کە گوێ لە کەسانی دیکە بگرین. بەڵام هەندێک جار ئەم بڕیارە وامان لێکات لەوەی کە زیان بگەیەنین بە خۆمان، زیان بگەیەنین بە ژیانی خۆمان. بەڵام ئەمانەش هەندێک جار هۆکارە بۆ ئەوەی ئەو ژینگەیەی کە ئێمە تیایا پەروەردە بووین و ئەو ژینگەیەی کە ئێمە تیایا گەورە کراوین وامان لێ بکات بیرکردنەوەکانمان بەم جۆرە بێت. جا ئێمە ئەمڕۆ باس لەم تەوەرە ئەکەین، شەنوکەوی ئەم تەوەرە ئەکەین لە لایەنە دەروونیەکەیەوە. میوانێکی زۆر ئازیز لەگەڵمانا ئەبێت، زۆر بەڕێز بڕوا فەتاح وەکو دەروونناسی کلینکی لەگەڵ ئێمەیا ئەبێت و لەم کەش و هەوا پاییزیانە، لەم کەش و هەوا جوانە باسێک لەم لایەنە دەروونیە ئەکەین. کاک بڕوا سڵاوت لێ بێت و ئەم کاتەو باش. سڵاو پەیوەند خان، زۆر زۆر سپاس. وەکو ئەڵێن دایمە لە ڕێگەی یاریکردنەوە شتەکان باشترە گاتە مێشکی هەمومان، ئەگەر مناڵ بین ئەگەر گەورە بین، چونکە ئێمە لە یاریکردنە زیاتر بەشدارە بین لە شتەکانە. جا ئێستا ئەمڕۆ کۆمەڵە شتێکمان داناوە وەکو کە وردەواڵە بفرۆشین، بزانینە ئەمانە چییە کە دامان ناوە. یاریەکە کە منەمەوێ دواتر ئەو تەوەرەی کە حەزەکەین باسی بکەین لە ڕێگەی مۆڕونی بکەمەوە. بە سەرەتا حەزەکەم ئەم وەرەقەیە بخەیتە گیرفانتەوە بەبێ ئەوەی بیکەیتەوە. باش، من وەرەقەکە حساب کە لە گیرفانمە کردۆتەوە. ئێستا یەکێک لەمانە تۆ لە ئەخیرا هێڵیتەوە، بەڵام سەرەتا چوار لەمانەم بۆ جیا بکەرەوە. چوار لەوانە جیای بکەمەوە؟ بەڵێ جا. باش، ئەمە جیا ئەکەینەوە، سەعاتەکە جیا ئەکەینەوە لەگەڵ قەڵەمەکە و ئەم ئەڵقەیەش. زۆر باش، ئەوانەی جیات کردەوە هەڵیگرە بۆ خۆت. ئێستا با ئەم چوار شتە لە لای خۆت بێت. بە من؟ نا، با لێرە بن ئەمانەش. باش، ئێستا دوو دانە لەمانە جیاکەمەوە. هەڵبگرە. بەڵێ. دوو دانە لەمانە. بەڵێ بەڵێ. با قەڵەمەکە و سەعاتەکە بێت. زۆر باشە، ئێستا تەنیا دوو دانەو هێشتۆتەوە، یەک دانەیان هەڵبگرە. زۆر باش، تۆ بۆچی سەعاتەکە هەڵگرت؟ هەستم کرد لەوەی کە پێویستم پێ بێت بۆ کات. لەبەرئەوەی پێویستت پێ بێت. بەڵێ، لە ئێستا هەستەکەم بۆ من باشترینە لەوەی کە ئەوە هەڵبژێرم. بەڵام خۆ مۆبایلەکەش سەعاتی تیا هەموو شتەکانی تر. بەڵێ، بەڵام ئەمە هەستم کرد زۆر باشتر بێت لەم کاتەیا، بۆ من سەعاتەکە لە هەمووی باشتر بوو. ئەم پرۆسەی کە تۆ ئیکەی ئەمە تۆ خۆت نەتکرد، من پێم وتی ئەوە هەڵبژێری. بەڵێ، لەناو کۆمەڵێکە. بەڵێ، بەڵگەشم پێیە، چونکە لەسەر وەرەقەکە نووسیومە کە تۆ سەعاتەکە هێڵیتەوە لە کۆتایی. ئێستا من وەرەقەکە بکەمەوە؟ بەڵێ، بیکەرەوە. وەرەقەکە کەمەوە، ئەمە وەرەقەکەیە لەوەی کە من نووسراوە سەعاتەکەم هەڵەبژێرم. باش، ئەکرێ ئێمە ئەو تەکنیکە بزانین کە ئەم یاریە چۆن بوو؟ تۆ هەستت چۆنە ئێستا؟ ئەتوانم بڵێم تۆزێ سەرم سوڕماوە لەوەی کە چونکە هەشت پارچە شت داندرابوو. لە سەرەتا ئێمە هیچ باسمان لەو شتانە نەکرد، تەنها دامان نابوو، یانی هیچ زانیاریەک نەبوو لەسەر کە من ئەم سەعاتە من شتێکم وتبێ کە ئەوە هەڵەبژێرم، بەڵام تۆ چۆن زانی من سەعاتەکە هەڵەبژێرم؟ ئەوە جێی پرسیارە. وایە، ئەزانی چۆن ئێمە وەکو مرۆڤ هەمیشە کاتێک کە ئەمرمان پێکرێ بەبێ ئەوەی ئاگامان لێبێ بە قسەی ئەمرەکان ئەکەین. تاقیکردنەوەیەکی دەروونی هەیە پێوترێ Milgram Experiment، واتە تاقیکردنەوەکەی میلیگرام. ئەم تاقیکردنەوە لە ساڵی 1963 ئەکرێ، باس لەوە کا کە مرۆڤەکان قەرارەکانیان ئەکەوێتە ژێر ئەوانی ترەوە کاتێک کە ئەمریان پێکەن یا کاتێک پێیان ئەڵێن فڵانە شت بکەن. و فرۆید پێمان ئەڵێ دوای ئەوەی کە ئێمە شتێک ئەکەین هەمیشە عەقڵمان لە جیاتی ئەوەی پێش ئەوەی شتەکە بکەین عەقڵمان بەکاربێنین، ئەسڵەن دوای ئەوە بەکارێنین. ئێستا تۆ من پێم وتی کە سەعاتەکە هەڵبژێری لەناو قسەکان، ئەگەر دوایی سەیری بەرنامەکە بکەیتەوە من خۆم پێم وتی ئەمە جیاکەرەوە لە ئەخیرا ئەوە بێڵەرەوە، بەڵام تۆ پێت وابوو کە خۆت هەڵەبژاردووە بۆیە عەقڵێ rationalization ی بۆ کردی، واتە بۆی عەقڵاندی وتی بۆ ئەمەم هەڵبژاردووە چونکە پێویستمە، بەڵام لە ڕاستییا خۆی من ئاڕاستە کراو بووم لەوەی کە ئەمە هەڵبژێرم. بزەبت ئەمە ئەو فێڵەیە کە زۆربەی کات بزنسمانەکان، سیاسەتمەدارەکان لە وڵاتەکانی دنیا بە تەواوەتی لێمانەکەن. option ێکە خەنە بەردەستمان و option ەکە وامان لێکەن هەڵی ببژێرین و لە ئاخیرا ئێمە پێمان وایە خۆمان هەڵمانبژاردووە و شەڕیشی بۆ ئەکەین. کاتێک تۆ ئەچیتە مارکێتێکەوە، عەفوو، ئەو product ەی هەڵیەگری، ئەو کاڵایەی هەڵیەگری، هەموو جارێک ئەمە بزەبت ویستی خۆت نەبووە، زۆر جار تۆ ئیشت لەسەر کراوە، زانیاریت لەسەر کۆکراوەتەوە، experiment ت لەسەر کراوە، تاقیکردنەوە لەسەر کراوە، لەم تاقیکردنەوانەیا بۆیان دەرکەوتووە کە چۆن وا لە تۆ بکەن شتەکان هەڵبژێری. ئێستا تۆ دڵنیام پێش ئەوەی من پێو بڵێم من وام کرد، تۆ پێت وابوو بە تەواوەتی خۆت هەڵبژاردووە. بە دڵنیاییەوە. عەفوو. کەواتە ئەتوانین بڵێین کاتێک کە ئێمە هەندێک بیروبۆچوونمان هەیە، پێمان وایە ئەو بیروبۆچوونەی ئێمە زۆر زۆر ڕاستە. و لە دوای ئەوەوە هیچ شتێکی تری ڕاست نیە کەواتە ئەمانە هەمووی ئێمە ئاڕاستە کراوین کە وا بیرکەینەوە. ئەکرێت لە زۆر حاڵەتا ئێمە ئاڕاستە کرابێتین. تاقیکردنەوەکەی ملیگرام لەو کاتەیا لەبەر ئەوە کرا ویستیان بۆیان دەرکەوێ باشە بۆچی مرۆڤ مرۆڤ ئەکوژێ؟ بۆچی مرۆڤ مرۆڤ عەزێتەیە؟ بۆچی کاتێک کەسێک زۆر ئاساییە بەڵام ئەچێتە ژێر دەسەڵاتێکی توندڕەوەوە ئەویش ئەبێ بە کەسێکی توندڕەو. دواتر ئەگەر بینەران حەزیان لێ بوو search بکەن بۆ Milgram test ئەو Milgram experiment 1963 زۆر بە باشتر بۆیان ڕوونەبێتەوە کە ئێمە چۆن چۆنی ئەکەوینە ژێر کاریگەری ئەمری ئەوانی ترەوە قەراری ئەوانی ترەوە کاتێک تۆ لە شوێنێک ئیشەکەی لە ژێر کاریگەری دەسەڵاتێکای کاتێک دەسەڵاتەکە پێت ئەڵێ فڵانە شت بکە تۆ ئەیکەی دواتر مێشکت پێی وایە خۆت شتەکەت کردووە ئەمە تەنیا لەم حاڵەتەیا دەرناکەوێت لە زۆر حاڵەتی ترا دەرەکەوێت بەڵام ویستمان لە ڕێگەی ئەم یاریە بچووکەوە بۆ خەڵکی ڕوونی بکەینەوە. زۆر باشە کەواتە ئێمە هەندێ جار هەیە ئەبینین بابەتێک ئەبێت بە بابەتی هەموو میدیاکان ئەبێت بە سەردێڕی هەواڵەکان ئەچیتە شەقامەکانەوە تەنها گوێت لەو هەواڵەیە ئەچیتە ماڵەکانەوە ئەچی سەردانی کەسێک ئەکەی خزم و دۆست و ناسیاو ئەکەی تەنانەت وات لێدێ هەندێ جار هەیە ئەڵێ یانی بێزار بووم ئەچمە هەر شوێنێکەوە ئەو بابەتەیە کەواتە هەر ئەمەش هەر کۆمەڵگایە کە ئەم کەسانە وا لێکا لەوەی کە بابەتێک ببێت بە trend ی social media ببێت بە لە هەرچی شوێنێ تۆ ئەچی گوێت لەو بابەتەیە و کە جاری وایە کەسایەتیە جاری وایە بابەتێکە جاری وایە لەسەر شوێنێکە. ئەمەش یەکێکی ترە لەو خۆی ئێمە کۆمەڵێک کێشەمان هەیە کۆمەڵێک لایەنگیری هەیە مێشکمان یەکێک لەو لایەنگیریانە بۆ ئەمرانەیە کە پێمانەکرێت لایەنگیری دووەم کە تۆ باست کرد پێوترێ availability bias واتە ئەو لایەنگیریانەی بۆ ئەو شتانە کە هەمانە لەبەر چاوە هە لە کوردەواریای ماڵین ئەوەی لەبەر چاوە لەبەر دڵانە دایمە دیقەت دیقەتیان ناوە دەروونناسەکان پاش کۆمەڵێک توێژینەوە ئەو کەسانەی کە شتێک زۆر ئەکەوێتە بەر چاویان زیاتر ئەگەری هەیە لایەنگیری ئەو ئەو لایەنە بکەن بۆ نمونە دیقەتی گەڕەکەکان بە یا دیقەتی شارەکان بە وەکو zone جیابنەوە zone ێک لایەنگیری کۆمپانیایەک ئەکا zone ێک لایەنگیری TV یەک ئەکا لەبەرئەوەی لەم zone ەیە زیاتر خەڵک ئەم شتانەی بەرچاو کەوتووە. ئێمە ئەو تەکنیکە لە کلینیکەکانا بەکارئەهێنین بەتایبەت بۆ ئەو کەسانەی کە تووشی addiction بوون یانی تووشی خووگری بوون ئالوودەبوون بوون بە یەکێک لە بۆ نمونە جگەرە بێ یاخود مەشروب بێ. یەکەم هەنگاو کە ئێمە پێڵین ئەڵێین ڕێگەکەت بگۆڕە ئەگەر لەسەر ڕێگەکەت دوکانی مەشروب فرۆشەکەی لێ یا گەر لەسەر ڕێگەکەت پاکەتی جگەرەکە بینی بیگۆڕە چونکە مێشکی ئینسان بەو جۆرە ئیشەکە یەکەم جار هەتاوەکو شتەکە نەبینێ ئەم یان بیری لێ نەکاتەوە نایەتە ناو خەیاڵی مێشکی ئینسان سەرەتا trigger ە بێ بە شتێک واتە شتێک پاڵی پێوەنێ دواتر بیری لێکاتەوە دواتر قەرارەیە بیکا یان نەیکا. ئەگەر من بێت و بە حەیاتی کۆکا کۆلا نەبینم ئەو بیر لە کۆکا کۆلا ناکەمەوە بەڵام هەموو جارێک کە ئەچمە ناو مارکێتەکەوە بەڕادە سوورەکەی کۆکا کۆلا ئەبینم ئەمە لە مێشکما بڵێ لە مێشکما پێمەڵێ لەوانەیە خۆش بە تاقیکەرەوە ئەمە یەکەم جار کە کۆکا کۆلا ئەبینم کە تاقیەکەمەوە لە ناو کۆکا کۆلایە شەکرێکی زۆر هەیە و تامێکی خۆشی هەیە لە کاتێکی گەرمای خۆی فێنکە بیتەوە بۆیە جاری دووەم کاتێ ئەچمەوە ناو مارکێتەکە بەڕادەکە ئەبینمەوە هەم دیسان هەمان memory م بێتەوە کە من وزەیەکی زۆرم وەرگرتووە ڕەسمێکی خۆم ئەبینم کە کۆکاکۆلا ئەخۆمەوە بۆیە ئەگەرم زۆرە تاقی بکەمەوە جارێکی تر بەڵام ئەگەر بێت و کۆکاکۆلا نەبینم ئەو کاتە ئەو trigger ەم نابێت یەکێکی تر لەو فێڵانەی کە بزنسمانەکان بەکاریهێنن ئەگەر بێت و ئێمە لە کۆم لە دوکانێکا تەنیا کۆکاکۆلا دابنێین ئەو کاتە کۆکاکۆلا ئەگەری فرۆشتنی کەمە بێت. بەڵام ئەگەر یانی لەوانەیە تۆ دە کوپ کۆکاکۆلا بفرۆشی یان دە قوتو کۆکاکۆلا بفرۆشی بەس ئەگەر بێت و بیپسیشی لەگەڵ دابنێی ئەو کاتە فرۆشتنی کۆکاکۆلاکە بێ بە دوو هێندە بیپسیەکەشە بێ بە دوو هێندە کاتە 40 بۆ 50 قوتو لە هەردووکیان ئەفرۆشی ئەمە بۆچی ئەمەش یەکێکی ترە لەو پرۆسە دەروونیانەی کە ئێمە بزنسمانەکان فێڵمان تێ ئەکەن تیایە بۆچی لە یەکەم جارە مێشکت پرسیارە لێ ئەکا ئەڵێ ئایا کۆکاکۆلا پێویست و خۆشە ئێستا بیخۆم یان نا؟ تۆ قەرارەکەت یاد بەڵێ بێ یاخود نەخێرە بێ. بەڵێ. بەس لە جاری دووەما قەرارەکە ئەوت نییە ئایا بیخۆم یان نا؟ ئایا کامیان بخۆم خۆشە؟ بۆیە تۆ هەر ئەیخۆیت بەس کامیان هەڵبژێرم بیخۆم؟ بەڵێ. یانی هەنێک جار ئەو شتانەی کە لە دەروونی ئێمەیا ڕوو ئەدەن شتی بچووک بچووکن ئەگەر ئێمە ئاگاداریمان هەبێ بەرامبەریان لەوانەیە باشتر بتوانین کۆنترۆڵیان بکەین. زۆر باشە جا ئێمە لە سەرچنارین کەشوهەواکەی زۆر جوانە بۆیە کە هەر لەم شوێنەیان نەبین و بچین پیاسەیەکیش بکەین بەناو سەرچنارە و تەوەرەکەشمان زیاتر درێژە بکێشێت. زۆر باشە. جا با بەدەم پیاسەکردنەوە باس لە social media بکەین. وتمان ئێستا سەردەم سەردەمی تەکنەلۆژیایە، هیچ کەسێکمان نیە ڕۆژانە کە هەڵەسین لە خەو social media بەکار نەهێنین، هەر لەگەڵ دەستپێکی ڕۆژەکەمانا هێشتا چاومان بە تەواوەتی نەکردووەتەوە سەیری مۆبایلەکەمانەکەین بزانین چی هەیە لەناو social media یە. بزەبت پەیوەند خانم جا ئێستا لەگەڵ ئەوەی کە ئەم کۆمەڵە شتە هەیە لەگەڵەوەیە یعنی ئەوەی کە باسمان کرد ئێمە قەرارەکان زۆر خۆمان نایەین و کاریگەری ئەوانی ترمان لەسەر بێ ئێستا بەهۆی social media وە تەنانەت وای لێهاتوو کارەسات دروست بووە یعنی ئەو قەرارانەی کە ئێمە یین زۆرینەی هەرە زۆری خۆمان نین. بۆ نمونە تۆ کە بەیانی هەڵەسی وەک خۆت باست کرد ئەچی ئەیخەیتە سەر reels ەکانی تیک تۆک یا ئینستاگرام یا هەر شوێنێکی تر بێ ئەم ئەڵگۆریزمەی کە لە ناو ئەمەیە یعنی ئەو سیستمێکی تایە ئەم سیستمە هەموو ئەو شتانە پێوێ کە تۆیکەی بۆ نمونە لایکی ڤیدیۆیەکەکەی یا comment ی ڤیدیۆیەکەکەی ئەو حسابیەکە بزانێت جۆری ئەم ڤیدیۆیە چۆن بۆ تۆ کردوتە و لەوەش وردتر حسابیەکە لە کەیەوە چوویتە سەر ڤیدیۆکە چەنێک کاتت بۆ داناوە؟ بۆ دانا و کەیش لاچووی لەسەری یعنی کاتی لاچوونیش بەلایوانەوە گرنگە بۆی بزانن تۆ کەی بێزارەبی لەسەر ڤیدیۆکە ئەو ئەو نەوعە ڤیدیۆیانەی کە بۆت ئەنێرێ لە ڤیدیۆکانی داهاتووە هەمووی لەسەر ئەم داتا وردانەوە دروستەکرێت بۆیە ئێمەی مرۆڤ لە ئێستاە تووشی ئەوە بین کاڵین تەنیا ئێمە ڕاستین بۆچی چونکە کاتێکە من قەنەعەتم بە حیزبێکەیە یان قەنەعەتم بە لایەنێکی سیاسی هەیە یان قەناعەتم بە کۆمپانیایەک هەیە قەناعەتم بە سەیارەیەک هەیە من زیاتر سەیری reels ەکانی ئەوانەکەم زیاتر سەیری پۆستەکانی ئەوانەکەم زیاتر لایکیانەکەم بۆیە تەواوی wall تەواوی social media کانم ئەبێ بە شتی ئەو ئەو لایەنە بۆیە نائاگا وا ئەزانم هەموو دنیا وەکو منە. هەستەکەی هەمووی بیرکردنەوەی وەکو تۆ وایە. چونکە من هەموو پۆستەکانی کە ئەیبینم هەمووی ئەو شتانەیە کە من قەناعەتم پێیەتی و لە social media شتێکی تر کە لەم ڕۆژانەیە زۆر باوە و زۆر بەرچاوی خەڵکە بۆیە حەزەکەم باسی کەم ئەوەیە کە زۆر گرنگی بە ژمارە ئەدرێ quality بە تەواوەتی چۆنێتی وەلا خراوە تەنیا quantity و ژمارە گرنگە بۆ نمونە من لە social media کەم چەنێ لایکم هەیە چەنێ view م هەیە چەنێ comment م هەیە چەنێ followers م هەیە ئەمانە وەهمێک بۆ من دروست ئەکەن کە من بایی ئەوە گرنگم بۆ نمونە کەسێک کە پێی وایە 100,000 view ی هەیە یان ملیۆنێک view ی هەیە پێی وایە بەهای لە ناو خەڵکە بایی ئەم ملیۆنەیە بینەرێکی زۆر باشی هەیە بۆی ئەچێ خۆی هەڵبژێرێ بۆ بۆی کە بێ ئەندام پەرلەمان هەڵبژێرێ بۆی بێ سەرۆکی وڵات بەڵام بە نائاگا نازانێ ئەمە تەنیا وەهمێکە لە social media بۆی دروست بووە خۆی لە ڕاستیە ئەم ژمارەیە هیچ بەهایەکی نییە. ئەم بەهایەی کە لێرەیا دروست کراوە تەنیا لەناو ئەم app ەیا هەیە، تەنیا لەناو ئەمەیا هەیە. جا وردتر ئێستا بۆ نمونە لەناو هەموو یارییەکە، لەناو هەموو شتێکا کە مناڵ بەکاری هێنێ یان گەورە، coin ی خۆی هەیە، شتی خۆی هەیە لەناوەیا کە بەهای هەیە، بەڵام بەهاکەی بەهایەکی وەهمییە. ئەم بەهایە بەهایەکی ڕاستی واقعی نییە. بۆ نمونە وەکو ئەگەر بۆ نمونەیەکی ئاسانتر بیکەین ئێستا ئاڵتون شتێکە لە هەموو شوێنێک بەهای هەیە بەڵام لەوانەیە پارەی سۆماڵ لە لای ئێمە بەهای نەبێت چونکە ئەمە پەیوەستە بەهاکەی بە شوێنەوە بەڵام gold بەهاکەی بەهایەکی universal و جیهانیە لە هەر شوێنێکا هەبوو بەهای هەیە. باشە ئەم coin ە یا ئەم view ەی کە لەناو app ەکەیە تەنانەت بەقەر پارەی سۆماڵ یا پارەی ئێران یا پارەی هەر وڵاتێکی تر لە وڵاتێکی تر بێ بەها نییە ئەسڵەن تەنیا لەم لەم app ەیە بەهای هەیە بەڵام خەڵک لێی تێکەچێ وازانێ ئەم view ە ئەم پارەیە ئەم شتەی کە لەناو ئێرە هەیە بزەبت بەهایەکی واقعی هەیە. زۆر باشە کەواتە ئەمەی کە ئێمە ئەتوانین بەستینەوە بە ژیانی خۆمان لەوەی کە ئێمە لە بیرکردنەوەکانی خۆشماناوەین کاتێک کە بیرەکەینەوە نامانەوێت پێشنیاری هیچ کەسێکی تر وەربگرین لەبەرئەوەی پێمان وایە کە خۆمان ڕاستتر نین. ئەکرێ ئەمە هەر لە سەرەتای پەروەردەکردنی مناڵەوە تۆ ئەمەی تیایا بچێنیت لەوەی کە ئەم کەسە وابزانێت تەنها خۆی ڕاستە بە تایبەتی ئەمە وردە وردە کە ئەو مناڵە گەورە ئەبێت لە تەمەنی هەرزەکارییا هەر خۆی قۆناغێکە لەوەی کە هەست دەکات ڕاستترین بوونەوەری سەر ئەم زەمینەیە. زۆر جوانە وەکو وتمان social media وا ئەکا ئێمە بیرمان تەسکتر بێ، تەسکتر شتەکان ببینین، گرنگە مناڵەکانمان وا فێر بکەین کە لەمەولا هەمیشە قەرارێک هەبێ لای بەرامبەر کە بیر لەو لایەنەی تریش بکاتەوە، لە گۆشەیەکی تریشەوە سەیری شتەکان بکا، تاکە گۆشە ئەمە نییە کە من لێیەوە شتەکان ئەبینم، کە ئەمە پێشتر خۆی مرۆڤایەتی کەمێک ئەم کێشەی هەبوو، بەڵام لەگەڵ social media زۆر زۆر زیاترە بێ. و ئەگەر ئێمە لە ئێستەوە مناڵەکانمان فێر نەکەین کە ڕەئی بەرامبەر قبوڵ بکا، کە سەیری بینینە جیاوازەکان بکا، لەو کاتەیە تووشی کۆمەڵێک کێشەی زۆرە بێ لە گەورەیە کە وای لێ بەرامبەر قبوڵ نەکا و بەرامبەر سفر بکاتەوە کە ئێستا لەوانەیە چەند ساڵی داهاتووە ببێت بە یەک لە کێشە گەورەکانی دنیا، چونکە ئێمە زیاتر بەریەکەکەوین لە دنیای مۆدێرنا، ئێمە زیاتر. Interact مان ئەبێ بەیەکەوە، گەر ئێمە فێر نەکرێین لە مناڵیەوە کە بەرامبەر قبوڵ کەین، بەرامبەریش وەکو من مرۆڤە بەڵام باوەڕێکی جیاوازی هەیە، ئەکرێ تووشی کێشەی زۆر گەورە بن مناڵەکانمان. جەنجاڵی ژیان وای لێکردوین لە کارەوە بۆ ماڵەوە هەمووی جەنجاڵیە ئەکرێت هەنێ جار بڵێن بۆ ئەوەی کە لایەنی دەرونیمان ئارامتر بێت لایەنی دەرونیمان باشتر بێت بینە ژینگەیەکی کراوە بینە کەش و هەوایەکەوە لێ ئەوەی کە بتوانین خۆمان ڕزگار کەین لەو هەموو جەنجاڵیە ژیان. وەکو پێشتریش باسمان کرد پەیوەند خان ئێستا مرۆڤەکان کێشەیان ئەوەیە کە لە وەهمێکی زۆرا ئەژین، لە وەهمی سۆشیال میدیایە، لە وەهمەکانی خۆیانا کە هەیانە دەربارەی ژیان. وەکو ئەوە ناژین کە پێشتر باو و باپیرانمان ڕاهاتبوون بژین. ئەوان لە ناو سروشتا ژیان، لە ناو دار و درەختا ژیان، لە چیاکانە ژیان، نزیک بوون لە ئاژەڵەکانەوە، لە ئاوی سازگارەوە. بەڵام ئێستا ئێمە هەموو ژیانمان بووە بەوەی کە لە کۆمەڵێک ژوورا ئەژین، لە ژوورا ئەخەوین، لە ژوورا کارەکەین، پاشتر تاکە شتێک کە ئەیبینین شاشەکانە. ئێمە دوور کەوتوینەتەوە کە لەوەی کە وەکو مرۆڤێکی ئاسایی بژین. ئەکرێ لە چەند ساڵی داهاتوو ئەمە کاریگەری زۆر خراپی لەسەر ئێمە هەبێ. یەکێکی تر لەو شتانەی بێگومان کاریگەری هەیە لەسەر مرۆڤ ژینگەکەیەتی وەک تۆ باسەکەی. ئێمە نەک ژینگەکەمان کاریگەری هەیە لەسەرمان، تەنانەت ئەو جلانەی لەبەریەکەین کاریگەری هەیە لەسەرمان. تێستێکەیە لە زانکۆی ستانفۆرد کراوە، ئەم تێستە لە ساڵی 1971 کراوە، لە ساڵی 1971 کۆمەڵێک تەلەبەی دەروونناسی لە زانکۆی ستانفۆرد ئەبرێنە ناو چەند ژوورێکەوە کە خۆیان پێی ئەڵێن prison، ئەیکەن بە سجن. کۆمەڵێکیان لە تەلەبەکان پێیان ئەوترێت تۆ پۆلیسی و جلی پۆلیسی لەبەرەکە، کۆمەڵێکی تریان ئەڵێ تۆ زیندانیت لێرە و زیندانی کراویت. سەیرەکەن ئەیانوێ پێم وابێ دوو هەفتە بەردەوام بێ، بەڵام دوای شەش ڕۆژ تاقیکردنەوەکە وەستێنن لەبەرەوەی ئەو کەسانی جلی پۆلیسیان لەبەر کردووە هێندە کاریگەری هەیە ئەو ئەو جلان لەسەریان ئەو پۆستەی کە دراوەتێ لەسەریان شتی خراپەکەن بەرامبەر ئەوانەی کە سجنن عەزێتیانێن جنێویان پێێن یەک دنیا شتی تر کە ئەمان خۆیان پێشتر هەمویان ڕەفیق بوون. تەنانەت نەک کاریگەری لەسەر ئەوانە هەیە کە جلی پۆلیسیان لەبەر هەیە، ئەوانەی کە خۆیان جلی سجنیان لەبەر کردووە، جلی زیندانیەکانیان لەبەر کردووە، کاریگەری لەسەر دەروونی ئەوانیش هەیە، ئەوان لە دوای تێستەکە تووشی کۆمەڵێک کێشەی دەروونی ئەبن، تووشی قەلەقی ئەبن، تووشی زەبری دەروونی ئەبن، تووشی خەمۆکی ئەبن، یەعنی ئێمەی مرۆڤ هەموو شتێک کاریگەری هەیە لەسەرمان، تەنانەت ئەو جلانەی کە لەبەری ئەکەین، تەنانەت ئەو پۆستەی کە هەمانە لە کۆمەڵگایە کاریگەری ئەبێ لەسەرمان. گرنگە ئێمە بتوانین ئەو ژینگەی کە تەندروستە تیایە تەندروستە بۆ ئێمە هەڵیبژێرین بۆ ژیانمان. جەستەی ئێمە وەکو پارچە خامێک وایە بە دوای ڕۆحی ئێمەوە هەمیشە ڕۆحمان پەلکێشی ئەکا بە دوای خۆیا. ئەگەر بێت و ئێمە جەستەی خۆمان هەمیشە بە ناو قوڕاو و شتی پیس و ناخۆشا بەرین دواتر ئەم پارچە خامە سپیە ئەبوارێ. هەرچەند تۆ بتەوێ بیشۆی پاکی بکەیتەوە بیبەی بۆ لای دکتۆر پاک نابێتەوە بەڵام کاتێک ژینگەکەت ئاوێکی سازگارە ژینگەکەت دوورە لە توڕەبوون و لە جنێودان و لە سۆشیال میدیا و لە کۆمێنتی ناخۆش ئەو کاتە ئەم وەک وایە بە ئاوێکی سازگارە ئەم پارچە خامەت ڕاکێشابێ بۆیە پێویستت بەوە نابێ بیشۆی خۆی هەر بە پاکی ئەمێنێتەوە لەوانەیە بە دەستێکی زۆر زۆر ئاسان پاک بێتەوە. ئێمە ئەو کاریگەریانەی لە ناو ڕۆژانە لەسەرمان هەیە ناڕاستەوخۆن بەڵام زۆر قوڵن وەکو پارچە خامەکە ئەکرێ هەموو لەشمان ببوێرێ دەروونمان ببوێرێ بواردن مەبەستمەوەی هەکە زەردە بێت لە کوردەواری ئەڵێن ببوێرێ بەڵام کە ژینگەکەمان جوانەکەینەوە پاکیەکەینەوە پڕەکەین لە کەسی جوان پڕەکەین لە ئەوەی کە جنێو نەدرێشتی جوانی تیاابێ ژیانمان بە جۆرێکی ترە بێ. ئەمە هەمیشە بۆ من بۆ هەموو کەسێک ئەبێ پرسیار بێ بۆچی تاکێکی کورد کە ئەچێتە ترافیکێکەوە ناتوانێ بۆستێ بۆ کەسێک هۆڕینی بۆ لێیە سەبڕی نییە لەبەر ئەمە ئەو ژینگەیە کەوا ئەکا ئێمە جەستەمان تەحەمولی هیچی نەماوە چونکە ئێمە بەردەوام جەستەمان بە ژینگەیەکی خراپا هێناوە. تەمرینێکی زۆر زۆر ئاسان بۆ ئەوەی کە بیکەین بۆی ژینگەمان ڕێک بکەینەوە ئەتوانی هەفتەی جارێک دایبنێی بێیتە شوێنێکی وەکو سەرچنار یا پارکی ئازادی هەموو پارکە جوانەمان هەیە بچیتە هەواری شار بچیتە ئەزماڕ یەک دنیا شوێنمان هەیە لەوێ ماوەی 10 دەقە هیچ مەکە تەنیا سوپاسێکی جەستەی خۆت بکە چەند هەناسەیەکی قوڵ بە چونکە ئۆکسجین یارمەتیمانەیە کە ئێمە جارێکی تر مێشکمان هەست بە سەلامەتی بکاتەوە دوور بکەوێتەوە لە قەلەقی و لە ناخۆشی یعنی ئەمە تەکنیکێکە هەموو کەس دەتوانێت بیکا و هەمووشمان لە دنیای مۆدێرنە شایەنی ئەوەین ڕۆژانە دوو سەعات هەفتانە دوو سەعاتمان هەبێ ئێمە 30 40 سەعات لە ئیشین با ڕۆژێکیش هەبێ بۆ خۆمان شایەنی ئەوەین. زۆر باشە لە کۆتاییا وەکو شارەزایەک لە بواری دەروونناسی کلینکی ڕێنمایی چیە بۆ هەموو؟ کە ئەو کەسانەی لەوەی کە ئەیانەوێت دەروونێکی ئارامیان هەبێت. وایە ئەتوانین بڵێین ئەم ئەم قسەی ئەخیرم ئەو ڕێنماییەیە کە ئەگەر بێت و جێبەجێی بکەن ئەوەی کە ئەڵێم لانی کەم هەفتەی دوو سەعات دانێن بۆ جەستەی خۆتان کە تۆ 40 سەعاتت بۆ ئیش داناوە 40 سەعاتت بۆ social media داناوە دوو سەعات دانێ بۆ جەستەی خۆت بچۆرە شوێنێکەوە کە هەوایەکی پاکی تیابێ دە دەقە لەو شوێنەیە هەوای پاک هەڵبمژە هەوا پاکەکە بەم جۆرە هەڵبمژە بە لووت هەناسەیەکی قوڵ هەڵبمژە وەکوی بۆنی گوڵێک بکەی ئەو گوڵە جوانەشی لێیە دواتر وەکوی فوو لە مۆمی عید میلادەکە و بکەی هەناسەکە بەدەم بەرەوە ئەو هەناسەکە تۆزێک ڕابگرە بۆی ئۆکسجینی باش بگاتە مێشکە دوای لەو دوو ساعتەیە بەس بەس دیقەتی دەوروبەر بە واز لە ئیش بێنە ئیش هەڵبگرە لەو دوو ساعتەیە دڵنیاتەکەم تەواوی هەفتەکەت ئەگۆڕێ دوایی بە جۆرێکی تر ئیشەکەی بە جۆرێکی تر لەگەڵ خێزانەکەت مامەڵاکەی بە جۆرێکی تر لە ترافیک ئاوەستی بە جۆرێکی تر کاتێک مناڵەکەت داوای شتێکت لێکا معامەلەی لەگەڵا ئەکەی چونکە دەروونی ئینسان هەموو شتێک پەیوەندی بە بە شتەکانی ترەوە هەیە وەکو تۆڕێکی جاڵجاڵۆکەی وایە ئەگەر من ژیانێکی خۆشم نەبێ گەر حساب بۆ خۆم نەکەم دوایی لە شوێنێکی ترەوە کاریگەریم لەسەر مەبێت. زۆر سوپاس کە ئەمڕۆ لەگەڵمانا بووی. سوپاس بۆ تۆش بەڕاستی گفتوگۆکانمان زۆر بەچێژە ئەم تەوەرە چەندین بەرنامەی دیکە هەڵەگرێت لەوەی کە گفتوگۆی لەسەر بکەین. زۆر سوپاس بۆ ئامادەبوون و سوپاس بۆ هەموو ئەو زانیاریانەی کە بە ئێمەت بەخشی. زۆر زۆر سوپاس بۆ تۆ پەیوەند خان. سوپاس بۆ کورسات هەمیشە ئیش لەسەر شتە جوان و کلتوریەکان ئەکا بۆیە هەمیشە ئێمە کورساتمان خۆشەوێت چونکە بابەتەکانی کە هەڵیەبژێرێ بابەتێک نین کە هەمیشە گەرم بن لەناو خەڵکا ئەو بابەتانە هەڵەبژێرێ کە پێویستن لەناو خەڵکا چونکە ئاگامان لێبێ خەڵک دایمە دەسەبا و حەزی لەو شتانەیە کە سووکن و ئاسانن و خۆشن و لەبەرچاون بەڵام کۆمەڵێک شتی تریش هەن باشن بۆ ئێمە پێویستە ئێمەش ئیشیان لەسەر بکەین و کەلتوری ئێمە جوانە پێویستە ئیشیان لەسەر بکەین ئەوەی منەی بینم لە کوردساتا کە ئیش لەسەر ئەم شتانە ئەکا زۆر جوانە و دەستان خۆش بێ. بۆ هەبوونی دەرووندروستێکی ئارام پێویستە هەموومان سوپاسگوزاری ئەو نیعمەتانە بین کە خوای گەورە بە ئێمەی بەخشیوە. من هیوادارم هەموو تاکێک خاوەن دەروونێکی ئارام بێت، خاوەن ژیانێکی خۆش بێت و سوپاسگوزار بێت بۆ هەموو ئەو شتانەی کە لە ژیانی خۆیا هەیەتی. زۆر سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون.